اواره باش همو لک بخیر بین. Evening and welcome to all. بناوی خوی گوره و مهربان. زور سپاس دانکم که تشریف تانینا و بواوی لرای ایوا و بوچونی خومان با رای گشتی جهان و نوچه بگینین. In the name of the God, the most merciful, I would like to thank you very much for your visit here and your being here, through you to convey our message to the international public opinion. من به پیوستی از آنم کرته‌اک لرابردوی پیوندی کردستان و بغداد بو ایوا باز بکم. I think it's very necessary for us to give you a short history about the relationship between Kurdistan and Baghdad. اما اگر بگرین و بو مجوی 100 سال رابردو اما توانین پیوندی کردستان لەگەل بغداد کینه دو قوناغ یک دامزراندنی دولت عراق دوی جنگ جیهانییەکان و تا 2003 قوناغی دوهمیش در 2003 و تا است. If we go back to the 100 years history of relationship with Baghdad, we can divide this process of relationship into two stages. The first one from the post-First World War to 2003, the second process from 2003 up to now. لقوناغی کم دا هم دیسان لسر بنمای شراکت عراقی تازه دامزرا که شراکت لنیوان کرد و عرب و پیکاتکانی تر ولام بشی اما لو شراکت زورک لایوا رنگ آگادار بن و شاهدیش بو بن بشی اما او بو ویران کردنی 4500 گندی کردستان لمجموعی 5000 گند انفالی گوره که بو بس سببی بسروشوین کردنی 182,000 کس که بشی هر زوریان جنو من دال بون تعریب و تهجیر 12,000 گنج فیلی لتمنی 18 سالی تا 30 سالی بسروشوین کران 8,000 بارزانی بسروشوین کران کیمیابارانی کردستان لحلبچه تا گزاخو و لخلالی چند خلک اگدا 5,000 کس به جهر کیمیایی شهید کران که بشی هر زوریان جنو منال بونو زورک لعه و اوینانه شتان دیوه که چون کارساته گوره روی دا. In the first stage of our relationship with Baghdad, that's supposed to be built on the principle of partnership between the Kurds and Arabs and the other components. Our share in this partnership, and I think that most of you know and most of you have witnessed that past history, that out of 5,000 villages, our share was the destruction of 4,500 villages, and also the process of Anfal campaign, which has resulted in that 182,000 people, the majority women and children, their fates is still unaccounted for. Our share was the Arabization and forced deportation, the killing of 12,000 fairly young Kurds, and all that they were aged between 12 to 30 years old, the genocide of 8,000 Barzanis, the chemical bombardment of Halabja that in few minutes it cost the lives of 5,000 citizens, the majority of them were women and children. And most of you have witnessed the footages of those chemical bombardments and atrocities. ل2003 او قوناغه کتایی پیهات قوناغی تازه دستی پیکر دوایی که رژیمی بعث روخا. In 2003 that stage of relations was over and the new stage of relationship started in post-Ba'ath regime area. اما زور مدوار بوین زور خوشحال بوین گوتمان در فتحی که تازه بو همو عراق که عراقی که تازه داب مزرینی لسر بنمای فدرالی دموکراتی پیک وجیان رز لایکتری گرتن و هرچی لتوانا مانده بو کردمان بو اوی او آمانجا بیت دی. We had a lot of hope in this new Iraq that this will be a new opportunity for Iraq that will be based on federalism, on coexistence, on democracy, on pluralism, that we can live together and have coexistence, and we did whatever we could to enhance that kind of Iraq.
هەردووە ئەوەی کە لە 2005 سیاغەی دستوری تازە کرا بۆ عێراق بە ڕاغمی کەم و کوڕیەکانیەوە، بەڵام دستورێکی باش بوو و یەکەم جار بوو عێراق ببیتە خاوەنی دستورێک لەم شێوەیە و ئەگەر خەڵکی کوردستان نەبا ئەو دەستورە لە دەنگدان دەرنەدەچوو، چونکە بە پێی دەستور خۆی ئەگەر سێ پارێزگا دەنگی پێ نەدەن دەرنەدەچوو. ئەگەر کورد نەبا لە پارێزگای مووسڵ و نەینەوە لە پارێزگای دیالاش شکستی دینە. And after 2005, when we have been working on the new Iraqi constitution, despite some of the deficiencies of that constitution, but we thought at that time that's a good constitution because it's for the first time that Iraq has already a constitution. And if it has not been for the Kurdistani people, that constitution would have not passed, because the Kurdish population in the Nainawa province and also in the Diyala province voted to rescue this constitution, because in the constitution it has been stipulated if the majority of 3 provinces are not going to vote and accept this constitution, that constitution could have not been passed. اگینا 4 پارێزگا لە عێراق واتە دەنگیان دژی دەستور ئەدا، ڕۆمادی، ئەنبار، تکریت، نەینەوە، دیالە. If it was not for the Kurds, already the 4 provinces, Ramadi, Inambar, Tikrit, Diyala and Nainawa, they would have voted against the constitution. هەر دوای ئەوەی کە زوری پێ نەچوو بوومان دەرکەوت کە بەداخەوە بەشی هەرە زوری دەسەڵاتدارانی ئێستاش دەموچاویان گۆڕاوە ئەگینا بە هەمان عەقلیەتی ئەنفالچیەکانی پێشترە. But unfortunately, it didn't take us too long to understand that some of those people in Baghdad, that they were in power, only the faces were changed, but the mentality was the same mental of Anfal campaign. شراکت وجودی نما، دستور پیشل کرا، ماده 140 جبهه نکرا، هر لا که بریار بود ل 2007 تواب بی جبهه کردنی گوتیان مرد تواب ببی و جبهه بکره، او که پیشمرگه به پی دستور بشک بود منظومه برگیری سپاه عراق، هیچ نه بودجه پیشمرگه و نارد، نه چکی پیشمرگه و نارد، توافق نما، توازن نما. اینجا نان برینی خلق کردستانی شاته سر هاندان و تعبیه شارعی خویان دجی کردستان تا ویله ها چند نزیکی حل بجاردن اک ببانه اوی زیاتر هیرشی کرد با سر کردستان و قصه ناشرینی کرده با و تهدیداتی کرد با دنگی زیاتری دینا. چه امید اک با اما بمینی اما لگل که بجین چون بجین بمشه ویا. اینجا تهدیدات و اهانات لهموشی گرنگتر او دولتی اما لسری رکوتین و امیدمان پی بو به آماده بو این حوالاتی او دولته بین دولتی که مدنی دموکراتی فدرالی بو نک دولتی که مذهبی که است حاکم العراق. After that, as I said, it has not taken that long, but the partnership that we wished on and that we hope that due to this constitution that we can live together based on partnership and balanced representation and power sharing. But unfortunately they have started with the violations of the Iraqi constitution by not implementing Article 140, which supposed that it should have been implemented by 2007, and they claim that this article is already dead. The Peshmerga forces, that it has been stipulated in the constitution that it's part of the Iraqi defense system, but they have deprived the Peshmerga forces of their legitimate rights of having budget, equipping and arming. They have violated the principle and concept of consensus on balance in power sharing, and also they have decided to cut the budget from the people of Kurdistan. Despite all of that, they have started also to galvanize the populism and also their people in the south and in the middle of Iraq, that as long as they were reaching and closing to the elections, they were galvanizing the people through rhetorics against Kurdistan, and it seems that as much they have been more hatred toward Kurdistan, they would have gained more votes. So that was an Iraq that we lost hope to be part of, and despite all of that, also they have been continuing in threatening, in humiliating our people, and the state that we agreed on, it should have been a state based on citizenship, on federalism, on pluralism, on multiculturalism and democracy. But unfortunately, the state that we have right now in Iraq, it's a theocratic sectarian state.
زۆر هەوڵماندا چارەسەری ئەم وەزع بکرێ لەگەڵ بەغدا لەگەڵ کۆمەلگای نێودەوڵەتی لەگەڵ هەموو لایەک. We tried our best to find a solution for these problems in Iraq with Baghdad, with the international community. بەڕاستی بەغدا ئێمەی قبول نەکرد. ناچاری کردین کە ئێمە ئەم هەنگاوە بنین. Didn't accept us, and they obliged us to take this step that we've taken already. قیادەی سیاسی کوردستان زۆر بیری لە وەزع کردەوە. بۆیە لە ڕۆژی حوتی شەش کە ناومێد بووین بەغدا هیچ ئیستیجابەیەکی نەبوو چونکە پارساڵ وەکو ئێستا وەکو ئەم ڕۆژە نەبوو و وەفدێکی گەورەوە چوین بوو بەغدا و پێشمان گوتن برادەرینە شەراکەتی ئێمە شکستی هینەوە وەرن با بیر لەوە بکەینەوە سێغایەکی تر دۆزینەوە و گەڕانەوە بوو ئەزمونێکی شکست خواردوو هەڵەیە با ببینە جیرانی باش ئەگەر بەم شێوە ببینی نە ئێوە ئیسراحەت دەکەن نە ئێمەش ئیسراحەت دەکەین ئێمە برایەکین ئێمە پێکەوە خەباتمان کردووە هیچ معقول نییە نەتیجە بە کوتایی پەیوەندی ئێمە و ئێوە بە ناخۆشی تەواو ببی زۆر متەفەهم بوون پار لە بەغدا و هەر لەسەر ئەو ئەساسەش لە ڕۆژی حوتی شەش کە قیادەی سیاسی بڕیاریان دا زۆرێک لە دۆستان گلەی ئەوەیان لە ئێمە دەکرد کە مفاجئە بوو بۆ ئێمە مفاجئە نەبووە چونکە بە هەموو لایەکمان گوتووە ئێمە هەنگاوی تر ئەنین بەرەو ڕەفراندۆم ئەچین بەڵام حەقیقەت بوو ئێمەش کە چوین نەمانەزانی ڕۆژی 25 ببینین. The political leadership in Kurdistan on June 7 this year, after reaching to a point that losing hope that kind of the relationship that can continue, we decided to set the date for the referendum. In this month, also we led to Iraq, and in Iraq we have discussed with the National Alliance, with all the leadership in Baghdad, that the partnership in Iraq is over, and let's think about having a new formula of the relationship. By going back to the failed experience in the past, we cannot secure a better future for both sides. So it's better to be two good neighbors with each other, to depend on each other, because in this way, if we refuse to be good neighbors, none of us will be comfortable enough to develop the relationship between both sides. And we reiterated that we are brothers, we are neighbors, and it's not logical to end our relationship in this kind of the way that is not mutually beneficial for both sides. In Baghdad last year, they were very receptive to the idea and they understood it very well. On June 7th, when we made this decision to set the day, some of our friends, they have been telling us they have been complaining that they have been surprised by setting the dates. But before that meeting, even ourselves, we didn't know that we are going to set 25th of September, because in that meeting on June 7, it was decided for setting the day, which was 25th of September. But talking about the concept of holding referendum, of the end of partnership in Iraq, we have been saying this for a long time to everybody, that this partnership is over and this kind of the relationship with Baghdad is no longer working, no longer functioning. So we are heading toward referendum to ask our people what they want. گەڕانەوە بۆ ڕای ملت دیموکراتترین و ڕاستترین شێوەیە بۆ چارەسەری هەر گرفتێک یا بۆ هەر بڕیارێکی ڕاست و درست. طبعا ئەم لایەنانە نەهاتن بە ئێمە بڵێن ئەرێ بۆ بڕیارەتاندا بوو چ بکەین چون چارەسەری بکەین هەر یەکسەر کەوتنە تەهدیدات و هەندێک جار بە شێوەی ئەمر ئەبی وا بکەن نابی ئەمە بکەن ئەرێ چ گوناحێکی تێدا ملەتێک بەس تعبیر لە ڕای خۆی بکات یعنی حتا گەلی کوردستان مافی ئەوەشی نییە ڕای خۆی بدات بڵێ من دەمەوێ سەربەخۆ بم تەمامە زۆر ناخۆشە بەڕاستی ئەمە یەک دووهەم حکایمە ئەنفال کراین کیمیاباران کراین کۆمەڵکوژ کراین کەس باسی ڕەفراندۆمی نەکرد بوو کەس باسی سەربەخۆیی نەکرد بوو ئەدیا وەختە بۆ ئێمە ئیبادە کراین بۆ کۆمەڵکوژ کراین بۆ جینۆساید کراین ئەدی بۆ پێشی 2 ساڵ کە بەشێکی هەرە ڕەسەن لە گەلی کوردستان ئێزدیەکان بەو تووشی ئەو کارەساتە بوون و ئەو کارەساتەیان بەسەرهێنان سەدە فەرهەنگی کە ئیثبات بوو لەمەوەی ئەم 100 ساڵی ڕابردوو تەنها ئینکاری هەبوونی گەلی کوردستانە و اعتراف نەکردنە بە هیچ مافێک ئەگەر بە زمانیش بڵێن بەڵام بەکردەوە عەکسی ئەوەیە
So going back to ask the people of Kurdistan what they want in a most democratic, right way, for the people just to express what they want for their future. That's why we believe that this is the most correct way to ask our people what they think and how they decide on their future. When we made that decision, all the others, parties in Baghdad and the international community, instead of coming to us and asking us why we made this decision, what was the motivation behind this decision, immediately they have started to use the language of threat, and also they have used the language of ordering us to stop it and not to pursue this democratic pathway that we have taken. So my question to all of you is that, is it a crime to ask the people of Kurdistan, just democratically, peacefully, to ask them to freely express in a peaceful, democratic way what they wish to have in the future? So why our people should be denied of this democratic right? The second point is that when we had Anfal campaign and the chemical bombardment of our people, we have not been asking for a referendum at that time. And that's the question. We have not been asking for a referendum, but they did Anfal campaign to us, chemical bombardment to us. 3 years ago, the genuine partners of Kurdistan, parts of Kurdistan, the Yazidi people, the Yazidi Kurds, it happened to have them what had happened. So it's part of the continuation of that culture, which unfortunately it's rooted for 100 years, that it seems that the culture is the denial of the existence of the Kurds in the area and not recognizing the democratic legitimate rights of the Kurds in the area. بۆیە ئێمە گەیشتینە و قەناعەتە مەستەنها سەربەخۆیی ئەو زەمانەتەمان پێ ئەدات کە جارێکی تر ئەو کارەساتانە بەسەر ملەت ئێمە نەینەوە. That's why we reached to this conclusion that only through independence we can secure our future, that we are not going to have the past atrocities that we had it previously. ستاش بوو هەنگاوەکانی داهاتوو من دەمەوێ ئەمە بۆ ئێوە ڕوونکەمەوە بۆ ڕێی گشتیش. And for the future steps, I would like to explain our roadmap to you and to the international public opinion. ڕفراندۆم هەنگاوی یەکەمە کە گەلی کوردستان تعبیر لە ڕێی خۆی بداتن و کە چۆن چارەنووسی خۆی دیاری بکات. Referendum is the first step that the people of Kurdistan decide on what they want in future and how they want to live. و پروسەیەکی درێژخایەن دەست پێ دەکات دوای ئەوە. And after that we start a very long process. ڕفراندۆم بۆ دەستنیشانکردنی سنوور نییە، بۆ فەرزی ئەمری واقع نییە لەسەر ناوچەیەکی تر. ئێمە دەمانەوێت گفتوگۆیەکی کراوە دوای ئەوە لەگەڵ بەغدا دەست پێ بکەین و ئەو کاتی پێویست و لازمیش بی ئێمە ئامادەین، ساڵێک بی، 2 ساڵ بی، ئەگەر گفتوگۆکە بەڕێک و پێکی بەڕێوە چوو حتا درێژتریش بکرێتەوە ڕەنگە موشکیلە نەبی، بەڵام ئەبی ئێمە و بەغدا لێکتێک بگەین گفتوگوی ئێمە لەمە دووە بۆ ئەوە دەبی چۆن ببینە دوو جیرانی باش بۆ یەکتری. چونکە شەراکەت فەشەلینەوە و جارێکی تر ناگەڕێینەوە بۆ ئەزمونێکی فاشل. So I would like to reiterate and underline that this referendum is not to draw the border of Kurdistan. This referendum is not to impose any status quo in any area. And after the referendum, we are ready to start a process of a long process of dialogue with Baghdad, and we are ready to give it as much time as needed, 1 year, 2 years, and if we see that we have constructive dialogue with Baghdad, we can give it more time as well in order to secure a better two good neighbors formula of relationship between Kurdistan and Baghdad. But I like to underline that we are never ever going back to Baghdad to renegotiate the failed partnership that we had in the past. ومن دەمەوێت تاکید بکەمەوە لەسەر بەردەوامبوونی هاوکاری پێشمەرگە لەگەڵ جێشی عێراقی و لەگەڵ هاوپەیمانانی نێودەوڵەتی لە دژی تێرور و ئەو ئینسجامەی بینی پێشمەرگە و سوپای عێراق دروست بوو. ئێمە دەمانەوێت بیپارێزین و ئێمە ئامادەین ئەگەر ئەوان ئامادە بن و سەرکەوتنی مووسڵ بەرهەمی ئەو تەنسیقە بوو بینی پێشمەرگە و جێش ئەگینە مووسڵ ڕزگار نەدەکرا بەو شێوەیە. ئەمە یەک. دووهەم نمونەی تر شەڕی تەلعفەرە کە پێش ماوەیەک ئەو تەنسیقەی دروست بوو بینی پێشمەرگە و جێشی عێراقی جگە لەو تێرۆریستانەی کە لە بە بمبارانی هەواییش کوژران و ئەوانەی بەدەستی سوپای عێراق کوژران، زیاتر لە 500 داعشیش بەدەستی پێشمەرگە کوژران کە محاولەیان کرد ڕابکەن بچن بۆ سووریا کە بەشی هەرە زوریان بێگانە بوو. و دوێنێش پێشمەرگە و
سپای عراق دانیشتون اتفاقیان کردووە کە چون هاوکاری یەکتری بکەن بۆ ڕزگارکردنی حەویجە. ئێمە لەم نەهجەی خۆمان بەردەوام دەبین ئەگەر ئەوان ئامادە بن. And I would like to underline and to reiterate the continuity of the excellent relationship between the Peshmerga forces and the Iraqi army, the position of the Peshmerga forces within the international coalition against terrorism, and we will spare no effort in exerting genuine efforts to continue on this important effort. And I would like to say that we will continue on the same positive chemistry between the Peshmerga forces and the Iraqi army, and we would like to keep this kinds of the excellent cooperation and coordination with the Iraqi army. And the success of the Mosul operation, it has been the fruit of that excellent relationship between the Peshmerga forces and the Iraqi army. The second point is the recent war in Tal Afar. And the fruit of the excellent relationship between the Peshmerga forces and the Iraqi army has resulted not in annihilating the Daesh terrorists inside Tal Afar through the bombardments and this frontal wars that we had there, but the Peshmerga forces managed to kill at least 500 ISIS terrorists that they wanted to flee from Tal Afar and to go back to Syria, and most of them were foreign fighters. And I would like to reiterate also that yesterday the Peshmerga forces and the Iraqi army, they managed to reach to a very good agreement on the Hawija operation, and if the Iraqi government and the Iraqi army are ready to continue this relationship, from our side we declare that we are ready to continue. بالنسبة آوارکان مالی خویانه وەکو چاوی خۆمان ئێمە دەیان پارێزین و تا ناوچەکانیان ڕزگار دەکرێن یا ئەمن و ئەمان بووی دەگەڕێتەوە. کوردستان ماڵی خۆیانە و حەزەکەم هەموو لایەک بزانی و خۆشیان متەئەکد بن کە برای ئێمەن و خاوەن ماڵن لێرە. مشکلە ممکنە خلاف هەبی بینی ئێمە و حکومەت هەر هەش بووە، بەڵام قەتعاً ئێمە ڕێگەی ئەوە نادەین ببیتە دژمناتی یا ببیتە ململانێ بینی دوو ملت. ئێمە و ملەتی عەرەب هەر برایەکین لەگەڵ ملەتانی تریش، تورکمانە، کلدانە، ئاشورینە، سریانن، ئەرمەنن. ئێمە ئەو فەرهەنگەی خۆمانە پارێزین و خلافی سیاسی بە هیچ شێوەیەک نابی ببیتە خلاف بینی دوو ملت. And concerning the IDPs and the refugees here, I would like to reiterate that Kurdistan is their home. They are part of our families, and they will stay with their dignity in Kurdistan as long as their areas have not been liberated. They will live in peace, and we have a very receptive policy toward all of them. They are part of us, and we will continue on this, and we don't regard them as guests. They own the Kurdistan region as well. Maybe there are some political differences between us and Baghdad, between our government and their government, but we will never ever allow these political differences to be materialized or translated into the societal differences between the Arabs and the Kurds. Arabs are our brothers, as the brotherhood that we have with the Turkmens, with the Chaldeans, with the Armenians, with all of the other components there. So political differences will not lead to communal differences. لەگەڵ دراوسەکانیشمان ئێمە پێمان خۆشە باشترین پەیوەندیمان هەبی و ئەگەر تەسەورێکی هەڵەشیان وەرگرتبی لەمە بویان دەرەکەوی، هەر وەکو ئەم 25 ساڵەی ڕابردوو بویان دەرکەوت کە ئێمە دۆستین و ئێمە عاملی تهدید نین، بەعکسەوە ئێمە هاوکار دەبین بۆ چەسپاندنی ئەمن و ئاسایش لە ناوچەکە و تەئکیدی شەکەمەوە ئێمە پابەند دەبین بەڕێزگرتن لە پرینسیپەکانی یاسایی نێودەوڵەتی. And our message for the neighboring countries is that we look forward to have a very good and excellent cooperation and relationship with them, and even if they have a negative perceptions, we are trying to correct those negative perceptions, because as we have been in the last 25 years, we prove that we are factors of stability, we are friends, and we will extend that, and we have never ever been any factors of instability, and will continue to be factor of stability and to help to foster and to consolidate peace and stability in the region. And we also would like to say that we will abide by and we are committed to all the procedures and the international laws of the borders. سیستمی آیندهمان طبعا ما اگرێتەوە بۆ ئەوەی کە لە دستور ئەمە بنووسرێتەوە و گەلی کوردستان ڕێی لەسەر دۆت، بەڵام
هدف يمول هوية دولتك مدني ديمقراطي فدرالي بي وما في همو بيكات نتوائي وآينيكان تدا زامن بي وخوش بختانه نتوانم بلیم امرو وثیقه سیاسی که پیکاتکان خویان آینی و نتوایی لەگەڵ لجنەیەک کە لەلایەن لجنەی باڵای ڕفراندوم دەستنیشان کرابوو سیاغەیان کردووە و پەسەند کرا ئیمڕۆ و ئەمەش دەستکەوتێکی گەورەیە بۆ هەموو خەڵکی کوردستان پێکەوە. Concerning the future system, the formula of the state system that we're going to have is that it's going to be stipulated and decided in the new constitution that will be decided by the people of Kurdistan. But the substance of this new system will be based on a state that is based on citizenship, democracy, federalism, that the rights of all components, whether it's religious or ethnic components, will be guaranteed by the constitution. It will be a state for all. And I'm very pleased to announce today that in our meeting today of the referendum committee, that political paper that was provided by a special committee, and they made a lot of meetings with the representative of the religious and ethnic components in Kurdistan. It has been endorsed by the referendum committee, and I think the endorsements of that pact that was signed, it's another achievement for the people of Kurdistan. ومن ليلة دوا لهم خلق كردستان كم سبيني زور بآرامي لسرخو بتشن بو سر صندوق كان وخويان دور بگرن لهر رفتارك لهر كارك كسلامتي پروسه که خاطبر پرسیار و هبی پروسه کی آشتیانه و به همو مقایسک پاک و بگرد بی. And here I will call upon all the people of Kurdistan that tomorrow to go massively to cast their votes for the referendum, but I would like to ask them to keep their calm, to abide by all the instructions from the election commission, and to keep the peaceful process and to keep it according to the international standards. سپاسی همو حزب و لانه سیاسیکان و پارلمان و انجمنی بالای رفراندوم و کمیسیونی سر بخوی هەڵبژاردن سپاس بو جمهوری کردستان بو پێشمەرگە قارەمانەکان بو همو دەستگاکانی ئەمنی کە ئەم ماوەیە همو زۆر ماندی بوون و دڵسۆزانە همو بە ئەرکی خوان هەڵساون و ئومێدەوارم لە ئایندەش هەروە بە سەرکەوتووی ئەرکەکانیان ئەنجام بدەن. And here I would like to thank and to express my gratitude to all political parties in Kurdistan, to the Parliament of Kurdistan, to the Kurdistan Election Commission, to the people of Kurdistan, to the Peshmergas and all the security services in Kurdistan for all the efforts that collectively we have exerted to provide a very safe campaign. And also we would like to thank them, and I will ask them also to continue on the same manner of statehood. تنها سربخویه اتوانی ولامی کمک لو اش و آزاره دایک شهید و خزانی شهید و منالی شهید بداتوا. Only independence can pay back part of the grievances and the pains that the mothers of the martyrs, that the kids of the martyrs had in the past. و لکوتایی دا جاری کتر من سپاس دانده کم و صلاح و نیرین بو گیانی پاکی شهیدان و بو پیشمرگی قارمانکان و بو همو خلقی کردستان و ایواج بخیر بین اگر پرسیارتان هیا فرمون. And once again I would like to thank you all of you for being here, and I will send my gratitudes and greetings to the souls of the fallen Peshmergas, and once again I would like to thank all of you for being here, and if you have some questions go ahead. But so we are going to take some questions from the floor. We will start with Western journalists first and then the رۆژنامەیەکان دواتر دێنە سەر ڕۆژنامە نووس عەرەبەکان دواتریش کوردەکان. France 24, please. France 24. Do you have a mic? France 24. France 24 اگر مایکان لابێت. Where are you? Yes. Okay, then. Okay, رمتان عويطية راديو مونتي كارلو من مجموعة فرنسا الدولية. لا راديو مونتي كارلو فرنسا 24.
سؤالي باللغة العربية پرسیارەکەم بە زمانی عەرەبیە ئایا پێتان وایە کە ئێوە ڕوودەکانە ئەنجامدانی ڕیفراندۆم بەهۆشەوە دادەبڕێن لە تەواوی جیهان پەیوەندیەکانتان لەگەڵ تورکیا چۆن دەبێت کە پێی وایە ئەو ڕیفراندۆمە کاریگەری نەرێنی و هەڕەشەیە بۆ سەر ئاسایشی خۆت ئایا چی بەسەر پرسینە و پەیوەندەکانی تریشتان لەگەڵ ئێران عدة أسئلة ئەمە کۆمەڵێک پرسیار بوو. سێ سوال وەڵام سوالەکانی ئەوانە وەربگرە وڵامی ئەمانە دەمەوە پاشن ئەجنەبیە سێ سوال وەربگرین سێ سوال کە یەکێک ئەجنەبیە یەکێ عەرەبیە یەکێک کوردیە لە بۆش هەر سێ وەربگرە من وڵامە الجزيرة بليز لە جەزیرەوە فەرموو أوش عربية شكرا سپاس سؤالنا هو پرسیاری ئێمە ئەوەیە بالنسبة لكم بە پێی ئێوە الموقف الدولي هەڵوێستی نێودەوڵەتی جێی سەرسوورمان بوو هەروە هەڵوێستی عێراقیش پێتان وایە دوای ئەنجامدانی ڕیفراندۆم گۆڕانکاریێک بەسەر هەڵوێستی کۆمەڵگەی نێودەوڵەتی و بەغداد ببینرێت؟ ڕووداو سەنگەر عەبدوڕەحمان لە تۆڕی میدیای ڕووداو جەنابی سەرۆک 26 مان کە ئەنجامی گشتپرسی دەرەکەوێ و دەنگی بەڵێ زۆری نابێ چی ڕوودەدا یعنی چۆن کار لەسەر ئەنجامەکەیەکەن و چ پەیامێکتان هەیە بۆ ئێران بۆ عێراق بۆ تورکیا وەجگە لەوەش لە دوێنەوە تا ئێستا خەلەقێکی زۆر لەبارەی کەرکووکەوە هەبوو کە گشتپرسی لەوێ ناکرێ ئایا دڵنیایەدەن بە خەڵکی کوردستان کە گشتپرسی لە کەرکووکی ئەنجامەدرێ؟ شعب كردستان اتخذ گەلی کوردستان بڕیاری خۆی داوە بۆ ئەنجامدانی ڕیفراندۆم وبالتأكيد بەدڵنیاییەوە توقع ئێمە پێشبینی دەکەین کە کاردانەوە هەبن لە لایەنە و لایەنەکانی تر لكن بەڵام توصلنا إلى ئێمە گەیشتوینەتە قەنەعەتێک و متمانەیەک و باوەڕێک کە هەرچەندە سەرکێشیشی تێدا بێت هەر شتێکی لە بکەوێتەوە باشترە لەوەی چارە نووسێکی نادیار چاوەڕێمان دەکرێت ئێمە هەندە هەڵوێستی تۆن ببیستین هەروەها لەوانەیە هەندێکیشان کەمتر یاخود زیاترن بەڵام دەرەنجام ئێمە متمانەمان بە خۆمانە و پێمان وایە کۆمەڵگەی نێودەوڵەتی بڕیارەکان لەسەر دەرەنجامەکان دەوەسێت وەک چۆن لە ساڵ 1992 ڕوویدا ئەوەی پەیوەستە بە تورکیاوە کە پێی وایە هەڕەشەیە بۆ ئاسایشی نیشتیمانی خۆی لە ڕاستیدا من هاوڕانیم لەگەڵیان لەگەڵ ئەو بۆ چوونە ئێمە هەڕەشەنین بۆ ئاسایشی هیچ وڵاتێک لە ماوەی 25 ساڵی ڕابردووشدا نیشانمان داوە بۆ تورکیا و تەواوی وڵاتانی تری هاوسێ و جیهان کە ئێمە زامنی ئاسایش و سەقامگیری ناوچەکەین و بەو شێوەیەش بەردەوام دەبین بۆ لە تێگەیشتن و سەقامگیری و هاریکاری هەمەلایەنە. هل يستمر تدفق النفط؟ ئایا نەوت فرۆشتنی نەوت بەردەوام دەبێت با چاوەڕێ بکەین؟ مع إيران أيضا ئەوەی پەیوەندی بە ئێرانەوەی هەمان شت ئێمە هیچ نیەتێکمان نییە و هیچ خواستێکمان نییە بۆ ئەوەی بکەوینە گرژی لەگەڵ ئێران تورکیان هەر لایەنێکی تر سیاسەتی ئێمە ڕوونە بۆ ئەوەی بێکەوە کار بکەین لە پێناو دابینکردنی پەیوەندیێکی ساخلەم لەگەڵ تەواوی لایەنەکان پێشمان وایە کە ئەو کاردانەوانە لە ماوەیەکی کەم ڕوون دەبێتەوە کە لە جێی خۆی نەبووە. پرسیاری دووەم لە جەزیرەوە بەدڵنیاییەوە هەڵوێستی نێودەوڵەتی جێی سەرسوورمان و پێشبینی نەکرا بوو هەمان شێوەش هەڵوێستی عێراقیش بەهۆی هەڵوێستی نێودەوڵەتیەوە گۆڕانی بەسەر داهات.
نعتقد أن ئێمە پێمان ئەوان باس لەوە دەکەن کە پێیان وایە کە ڕێکەوتەکە ڕێکەوتێکی باش نەبووە هیچ لە وڵاتانە نانوتووە کە دژی بڕیاری گەلی کوردستانە تەنها لێدوان هەیە لێرە و لەوێ کە هەیە توندا بەڵام هیچ هەڵوێستێک نەبووە کە لە دژ بێت یاخود پێچەوانەی پرەنسیپی ئەنجامدانی ڕێفراندۆم بێت و دژی مافەکانی گەلی کوردستان بێت. موقف بغداد هەڵوێستی بەغداد اشتد وخف مع الموقف هەڵدەستێت واتە تونتر دەبێت و شلتر دەبێت بە پێی هەڵوێستی نێودەوڵەتی بەڵام گەلی کوردستان بڕیاری خۆی دەدات گەلی ئێمەش پێویستە ئامادە بێت بۆ مامەڵەکردن لەگەڵ هەر دەرەنجامێک لێ بکەوێتەوە. لكن ليس من المعقول بەڵام هیچ جێی پەسەندکردن و هەروەها أنه يريد أن ينال کە ڕێگری بکرێت لە گەلێک کە بێوێت گزارش لە خواستی خۆی بکات. هەر شاندێک کە سەردانی ئێمە دەکات نیو کات ژمێر باس لە پاڵۆنەتی پێشمەرگە و گەلی کوردستان دەکەن. باشە ئەوە چاکە خراپ نییە بەڵام ڕێگە بدەن کە گەلی کوردستان بڕیار لە چارنووسی خۆی بدات کە سەربەخۆیان دەوێت کوان ئەو بنەمایانەی کە باسی لێوە دەکەن لە نەتەوێگرتوەکان لە جاڕنامە تێگرتوەکان پرسیاری ئێمە لە کۆمەڵگەی دەوڵەتی ئەوەیە ڕێگەمان بدەن کە گزارش لە بۆچوونەکانمان بکەین. ڕوودا 26 سبەینی 26 ڕاوەستە بۆ بزانانی چ ڕوودەدات من چزانم سبەینی چ ڕای سبەینی چی سبەینی 25 سبەینی چینە سەر سندوقی دەنگدان دو سبەی 26 با بزانین 26 چ ڕوودەدات ئینشاڵڵا هیچ ڕوو نەدە هیچ شتێکی خراپ ڕوو نەدە. پەیام بۆ ئیران و تورکیا گوتم من یعنی خود تکراری ناکەم ئەو لە کەلیمەکە هەر لە جوابی ئەم دوو پرسیارەش گوتم ئێمە حەزەکەین باشترین پەیوەندیمان هەبی ئێمە دوستین هەر دەستی دووساتی درێژەکەین ئەگەر ئەوانیش دووساتی ڕافز بکەن ئێمە هەر داوای دووساتی ئەکەین ئێمە حەز ناکەین تەسعید ببی. لە کەرکووکیش ئیمڕۆ لە کوبوونەوەی ئەنجومەنی باڵای ڕەفراندوم هەموو ناوچەکان پێکەوە دەکرێت. New York Times, please. پرسیارێک لە New York Timesەوە لە کوێن؟ New York Times. Yeah. There. بەڵێ. زۆر سپاس جەنابی سەرۆک محەممەد نەشەتم پامنێری نیویۆرک تایمز لە هەولێر. بۆچی حکوومەتی عێراق و هەروەها واشنگتن و زۆربەی وڵاتانی جیهان بڕیاری ڕێفراندۆمیان ڕەفز کردەوە و کامە وڵاتی ئیسلامی دژی ڕێفراندۆمەوە کامە وڵاتی ئیسلامیش لەگەڵ بڕیار ڕێفراندۆمەوە دوای ڕۆژی دەنگدان مووقفی UN چی دەبێت دەربارەی ڕێفراندۆم. زۆر سپاس. العربية لا كنالي العربية عربية ما موجودين؟ ليرة نين عربية ما موجودين؟ طيب زورت كردستان 24 فرموا كردستان 24 من گۆران شاخەوان لە کەناڵی کوردستان 24 جەنابی سەرۆک دوو پرسیارم هەیە یەکەمیان لە دوای ڕفراندۆم یەک پرسیار نەکە یەک پرسیار لە دوای ڕفراندۆم ئەگەر عێراق ئامادە نەبوو دانوستان لەگەڵ هەرێمی کوردستان بکات ئایا ئەو کات هەڵوێستی سەرکردایەتی سیاسی کوردستان چی دەبێت؟ زۆر سپاس. بەڵێ کەناڵی دی تورکی Turkish channel Turkish TV sorry ITV you are from Turkish TV بس بهر یک سوال که يعني اظن یک one question please یک سؤال واحد كيما Which canal? Kanal D, Turkey. D Türkiye yazılıyor. Go ahead. Türkiye'den bazı açıklamalar geldi. Siz de takip etmişsinizdir. Sınırda da bir askeri tatbikat var. Kapıların kapatılabileceği söyleniyor. Siz ne düşünüyorsunuz? Can you translate? Or you are going?
Siz de takip etmişsinizdir. Türkiye sınırında askeri bir tatbikat var ve kapıların kapatılabileceği söyleniyor. Siz ne düşünüyorsunuz bu konuda? As you might have already known, there is a military operation maneuver at the border, at the Turkish border, and there is a movement of the tanks. هەروەها لەوێ تانکوسی پۆشکۆ کراونەتەوە ئەگەر هەیە سنوورەکان دابخرێن هەڵوەستیەوە چییە؟ وەک دەزانن ئێستا تورکیا مانۆڕێکی عسکەری لە حدود دەست پێ کردووە و جموجوڵی تانکەکان هەیە و دیعای ئەوەشەیە کە حدود قەپاتەکرێت. جەنابەت چ تعلیقێک هەیە؟ بەڵامی ئەوەی نیویۆرک تایمز بۆچی حکوومەتی عێراق و واشنگتن ئەو هەڵوێستە بیلەوەن بپرسی بوو. بەڵام من ساڵی 2015 لەگەڵ سەرۆکی ئەمریکا لەگەڵ خودی بەڕێز ئۆباما ئەم مەوزوعەم باز کرد و هەڵوێستی زۆر ئەرێنی بوو و لەگەڵ هەموو مەسئولینی ئەمریکیش ئەو مەوزوعەمان باز کردووە. لەوان بپرسە بۆ ئەو هەڵوێستیان وەرگرتووە. ئەمە یەک دوام هەڵوێستی وڵاتانی ئیسلامی ئەمە زۆر بە تەبیعی وەریدەگرین ئەوەی بڵێ ئەعلام بخویان چ بڵێن و ئەم وڵاتانەوە ڕەنگە زۆر جارێ مەشتی ترکێ گوێمان لێ ئەبی و ئەوە نییەوی لێ ئەعلام دەگوترێ. هەڵوێستی UN ڕۆژی 26 چ دەبی دائیمەن هەڵوێستی UN لە هەموو ڕووداوەکانی وا هەڵوێستێکی وایە میانجیگەری ئەکەن، یعنی دەوری وەساتە دەبینن لە حلول دەگەڕێن هەوڵەدەن تەسعید نەبی. من پێم وایە دەوری UN هەرەوە دەبی. پرسیاری کوردستان 24 ئەگەر دوای ڕفراندوم ئەگەر عێراق ئامادەی گفتوگو نەبوو ئێمە ماوەیەک چاوەڕوان دەبین. ئەپەلە ناکەین ئێمە ڕۆژی 26 ئەگەر عێراق ئیمشەو یان سبەی یان دو سبەی ڕەتفعلێکی پیشاندا لە حاڵەتی وەدا هەندێک جار حکومەتانیش مەجبورن هەندێک شت بکەن بۆ ڕەئی ئەوانە هەندێک جاریش ئینفعالیش دەکەن. ئێمە نە ئینفعال دەکەین نە ڕەتفعلێکی بنداڵانە ئەدەینەوە لە هیچ، بەڵام ئێمە بەرچاومان ڕوونە ئەزانین چ دەکەین. ماوەیەک چاوەڕوان دەبین. ئەگەر بینیمان عێراق سوورە لەسەرەوەی وەکو گوتیان ئێستا و لە ئایندەش ڕفراندوم مەرفوزە و ئەوە یعنی گەڕانەوە بۆ سیاسەتی ئەنفال و بەو عەقلیەتە ئەو وەختە ئێمەش بڕیاری ترمان هەیە، بەڵام چاوەڕوان دەبی. تورکیا چ دەکە لە ناو خاکی خۆی دەبا بە دینی عەسکەر دینی و دەبا ئەمە ئیشی خۆنە، ئێمە عیلاقەمان نییە، بەڵام ئێمە لە ناو خاکی خۆمان هیچمان نەدیوە. ئێمە ئیشمان بە ناو خاکی خۆمانە نەک بە ناو خاکی تورکیا. حدود قەپات دەکرێ ئێمە ئومێدەوارین ڕفتاری وان نەکرێ و ئیجرایی واش نەکرێتن. ئێمە هەر چاوەڕوانی ئەوە دەکەین چونکە هەموو لا زەرەر دەکەینەوە. Concerning what Turkey is doing, whatever they are doing inside their own territory, inside their own land, it's up to them. They are moving tanks or bringing soldiers or maneuver. It's up to them within their lands, within their country, what they are doing. So we are looking at our own lands. So concerning the border, whether they are closing it or not, we do hope that they are not going to do that because we don't want to see that because there will be not benefit for both sides. AP, please. AP. Nobody? Okay. So you? No. بس مصوري أنا أعطينا. لا باشا خربة قريب. Sky News. Sky News. Sky News. وش هنا؟ سبيدا. نا كاكن. بله برای کاک مسعود بارزانی آکار فارسم لکانال سپیدا سیارکم هی لسر کانالی چی؟ سپیدا بله سیارکم هی لسر موقفی او حزبانه که لناو کمیته بالای رفراندوم اللي استادا هیچ حزبه که پشیمان بیت ولوی که رفراندوم نکری بتایبت دوینه یچتین اجتماعی کردستان سندیرون کرنوی هبو لسر انجام دادن رفراندوم. زود سپاس.
CNN, please. CNN. Please. مرحبا سيادة الرئيس، راح أسأل السؤال بالعربي. هل تتوقعون النزاع مسلح مع حكومة بغداد وهل أنتم تساعدون لهذا النزاع المسلح؟ عراق دبنا ولا الروي سربازيوه آمد جيتان تيدايا الحرة. سيادة رئيس الإقليم، حدثت بعض المناوشات وخاصة في مندلي قبل أيام بإنزال علم كردستان من قبل الحشد الشعبي. هل تتوقع الله ينرى إخواره وعلى كردستان بيتان وايا كهند سربيتشي سرچشي رودات لا ناوتسي ناسرا وبنات شيش لسركان لوان هولي بغداد سباس. دو كوبونوا بيشي ساعتك تقريبا كوتايهات وحمو قيادة سياسي آماده بون تدا وقيادة همو حزبكان بجدار بون همو يك دنگ و يك رأي بريار يوان دوا که رفراندوم لهمو شوينه دبي. طبعا اقل لنو حزبك يك بير تصريح يك بدوا بيتر بلواني اول مشكلة خويانا بلام برياري قيادة سياسي وبرياري قلي كردستان اول رفراندوم دكري ونفرك يان مسؤولك لشوني ناتواني رجاله وبقرياتواني خوي دنگ ندا والله ناتواني رفراندوم راگیری. اما یک جواب لا نتوقع أي نزاع مسلح مع بيشبيني ناكين للروي سربازية وهيج روبروي إذا كان عراق بينه تحدث ناكين روبروبون والروبدات من دم أكبر لأستا باسي وهم هنجن نوازيم كلنا أن إذا كان يبيش مرجو فعراق هبون الموصلو لآزاد كردني موصلو آزاد كردني تلعفرو لأن لون زكانش لا جنجي آزاد کردنی حویتا اما کار لسر او پرنسیپ او متمانیت دکین که کارمان لسر کردو بیشک بیر لو اگرن ناکینو بلام اما آماده جمان تیدایا که رو بروی هر سر پیچی و سرچشک ببینوا بلام نکه زکانی عراق همه هنجشی تاوه بویا من دلنیایتان ددمه که للانی اموا بیچویه که اما بیر لو بجارده ناکینو. جواب الحرة؟ لا والله الحرة كان تصرف صبياني هند هالسكوتي ناركم من دالان الروي داوا يعني عصابات حقيقة بهم وزاتر اما كاري باندكان داتسيد كالليرا ولا هند كار انجام ددن لما دلو الروي داوا او كلو الروي داوا هيت بياو تيكو الانسان تيجي تدانيا كمالك تقدر دتنا نسينجي سفيلو على دين خوارو كارشي جواني امر نوای من دا وتطواوي نسينجو هروها طواوي دائره وكارجي ركاني هنقول هيك شتك كارشي وانا كان چش لدرز بيت نيبون جابان بليز لا بتاكل نيبون جاب لا كان جابوني نيبون الفرات لكنالي الفرات قناة الفرات كنالي فرات شلون كردستان تي في جابون وين يكيغلويا دموچو جابونيا زوريان هم كردستان تي في لفر برئيس سروي شريمي كردستان من هوشنگ عبدولام لدزگای ستلایتی کردستان لما يدو برسم هشتا لولیت فنکانی پیش مرگا برانبر با دژی شری تیرورستانی داعش تا سار نبوتوا وارواها لهم هنجی و هاوکاری هزکانی عراق
لە ڕزگارکردنی خاک و ناوچەکانیان هەروەها تازە جەنابیش باس لەوە کرد کە هاوکاری و هەماهەنگەکان بەردەوام دەبن بەڵام پێچەوانەی ئەم قسانەی ئێوە لە جیاتی سوپاس ئەوان بە زمانی هەڕەشە و هەروەها باس لەواکەن بۆ هێرشکردنە سەر پێشمەرگە و کوردستان ئایا دەپرسم دەرفەتی مانەوەی کورد لەگەڵ بەغدا لەگەڵ ئەم فکر و ئایدیا ماوە واروها هاوکات لەگەڵ ئێستانی لە پرسیارش تاوکات لەگەڵ پرێس کۆنفرانسەکەی ئێوە ئێستا حیدر عەبادی دیارە کۆنگرەی ڕۆژنامەوانی هەیە باسی لەوە کردووە کە هەرێمی کوردستان کێشەی لەگەڵ بەغدا نیە بەڵکو کێشەی ئەو کێشەی ناوخۆیە کێشەی ئەوەیە کە پەرلەمان پەکەوتووە باسی لەو کێشانە کردووە کە لە ناوخۆیە بەڵام کێشەی لەگەڵ بەغدا نیە ڕای ئێوە لەسەرەمە چییە؟ من بینم لەگەڵ عەبادی خۆشە من نامەوێت هیچ قسای بکەم ناشمەوێت دڵی بشکێنم و احتیرامیشم هەیە بۆی و هەر هاوکاریش دەبین و زۆریش هاوکاریمان کردووە بەردەوامیش دەبین بگەڕێەوە بۆ وتارەکانم بگەڕێەوە بۆ قسەی ئێستا من کردم وتم ئێمە لە مەودووە جیرانی عێراقی ئیتر پێویست بۆ پرسیار ناکەین BBC English چند BBC لێرە عربی و فارسی و انگلیسیش لێرە عربی فارسیش هەیە خب فارسی هم باش President Barzani, BBC, do you accept that whatever your intentions, there is a risk that this referendum either with Iraq or with your neighbors or Pakistan? And a second question, if I may, are the Kurds now more isolated than they have ever been? جنابی سەرۆک پرسیارێک لە BBC دوو پرسیارە ئایا جەنابتان ئەوەتان قبوڵە کە بەهۆی ڕێفراندۆمەوە ڕەنگە توندوتیژی لێ بکەوێتەوە لە نێوان ئێوە و عێراقیان توندیشی لە نێوان ئێوە و دراوسەکانتان بەشی دومی پرسیارەکەشم ئەوەی ئایا ڕاستە کە ئێستا کورد عەزل بووە بەهۆی ئیسرارتان لەسەر ئەنجامدانی ڕێفراندۆم و دژایەتی کۆمەلگای نێودەوڵەتی؟ Let's combine both BBCs. So, Persian BBC. You have got also Arabic. Okay, we will combine all three. BBC مهمة بابا خطرها من به فارسی میپرسم سوالم رو ایران امروز اعلام کرده که حریم هواییش رو به روی پروازهای کردستان عراق بسته حرف شما جواب شما به این حرکت ایران چیه؟ از همچنان هم داره مرز کردستان عراق رو بمباران میکنه و میگه که گروه‌های مخالف مسلح کرد در اونجا فعالیت میکنن. سوال دیگه هم اینه که آیا حضور قاسم سلیمانی رو در کرکوک یا مناطق دیگه مثل سلیمانی در چند روز اخیر تایید میکنید؟ و سوال آخرم اینه که کدوم کشور در حال حاضر از شما حمایت میکنه؟ So BBC Arabic. عربي أخير هناك بعض الانتقادات من قبل أصوات كردية معارضة تصف قرار الاستفتاء قرار متعجل لأن هناك الكثير من المشكلات الداخلية في الإقليم سواء على الصعيد الاقتصادي أو البنية التحتية والعسكرية ويقولون أنه كان أولى بقيادة الاستفتاء أن تتعامل مع هذه المشكلات أولا قبل المضي في الخطاب والانفصال ولذلك ينتقدون القيادة الكردية يقولون أنها تستخدم الاستفتاء كمحاولة للبقاء في السلطة والوقت الممكن ڕفراندوم بۆ ئەوەیە کە زیاتر دۆخەکە بە شێوەیەک لە شێوەکان چارەسەر ببنە ڕاستەوخۆ ئایا چۆن بەردەوامیش دەبن لەو پلانەی خۆتان چونکە دابەشکارێک دەبیندرێت بەسەت زۆر بوو پێشەوەی من وەڵامی BBC بدەمەوە من چیرۆگێکی خۆم لەگەڵ BBC بووتان باس بکەم جارێک من لە لەندەن بووم. Before answering the question to BBC, I would like to share with you a story that I had with BBC once I was in London. مدیری BBC دعوتی کردم لە بوش هاوس لە لندن. The manager of BBC invited me at the Bush House in London. و قسمی عربی و فارسی و آنها لەوێ بوون. And the Arabic department, the Persian department, they were all there.
مقابله کرد با عربی و با فارسی که شکسته و با انگلیسی که اور هر چونک بی پاشون تماشام کرد کابره کند گویی ولی لگل ایمش بیک. They did an interview with me in a broken Persian and Arabic and some broken English as well. Then later a guy came from the BBC and they said you should do an interview with us. And I said with who? He said with the Pashto department of BBC. The Afghanis department. I said I can't speak in Pashto. He said, but no, your Persian language is a broken like the Afghani Farsi, Afghani Pashto, so we need you to talk to us well. پرسیاری او خانمه به انگلیسی کردی که تندو تیجی لگل عراق و دراسه کن من طبعا اما بیر لون وکینوا و اما دست پیش خریش نابین و زوریش با تحمل دبین لموضوعه و اما دوارین که لعنکانی تریش بیر لونه که تندو تیجی مشکل حل ناکه خراب تری دکات نتیجه بی هر به تفاهم اما هر مشکلی که هبی به تفاهم و به دیالوگ لکتگ بگیم اول چارس داره با سبین خلق کردستان دنگی خوی بداد اگر لسر اوی که ملتک بلی والله من دمه سر بخوبم عزل بکری والله او مجتمع دولیه کیف خوانه والله من وای نابینم من قناعتی من وای ممکنه فتره یک چند روزه کندک رد فعلی تندو تیجو يعني رد فعلی نک تندو تیجی با معنی تند بلام رد فعلی زور تند بی بزمان و بمانه بلان دادم مرکه هر وقت گفتم لوقتی فدرالیش خرابتر بو لوایی که است لکاتی البجاردنی 92 خرابتر بو هندک تصریحات و تهدیدات و امانه نتیجه بو امری واقع ام دنیای من ام چند سالت تعامل که و علاقه من هیا لگلیان همون تعامل لگل امری واقع کن تو هبی ارادت هبی ارزت هبی و ملتت هبی و قوتت هبی همون دین مرحبا دیگه خود هیچ نبی یا حد بی دعوی حقی خود نگه کس حسابی اوشد بوناک لور هو بریاری ملتی خومانه و من پیم ویا نتیجه تعامل لگل او ملتی کن چون نایکن. So to answer the question to the BBC English, we are not thinking, we don't have any intentions, we don't initiate any violence and we don't expect that, and we do hope that also the others will not think and initiate that. We will be very patient, and because we do believe that violence is not going to add to any solution to any problems in the area. On the contrary, it's going to complicate the situation. But in the end, only through mutual understanding, through dialogue, the problems can be solved, and we are always pro-dialogue and pro-negotiation to solve our issues. And for the future of the Kurds, if we concerning isolation or not, let's see, tomorrow we are going to cast our votes, and the day after, if the international community is going to isolate a nation because they have democratically cast their votes to decide on their future peacefully, so really we leave it for that international community, but we do look at that because we do believe that there might be some kinds of rhetoric, harsh reaction rhetoric, but we don't think that that's going to continue forever. Because we have this experience. When we held elections in 1992, we went through the same experience of harsh reactions, but later they accepted the status quo. They also had reacted very strongly against federalism, but later they accepted the status quo as well. So according to our experience in this world politics, this is the world politics. Once you have your own legitimate cause, once you have your people behind you, once you are on the ground, you have your own force, legitimate force, then the international community is dealing with the status quo on the mutual interest in the area. So let's see what will be the decision of the people. But if your people is not going to decide and wait for the others to offer it, then of course there will be no such offer. و اضافه بو من داور لهمو دوستان و همو لایکه کم شری شکاندنی اراده لگل ایمانه کن هرچی دیکن بیکن چونکه لوا دایما نوشکی. And my message to all is that do not ever think about fighting against the determination and the will of our people, because whatever you can do, you cannot break the determination and the will of our people. من نمزانی و ایران
عثماني خوي بستبي بلام اگر كدوتي اما مشكل كيف خوياتي يعني خوي قراري خوي ما I didn't know that Iran has closed the airspace, but if they admit it, it's their own decision. راست امرو طباران يندي شويني كردوها لسنوري سرا ولا منطقه قضايا سوران وشومان ويا مقراتي معارضه ايراني لو شوينانا هبوها. And it's true that today there has been some shelling in the border areas in the northeast of the border areas, claiming that they have been shelling some of the bases for the opposition there. راستا جنرال قاسم سليماني ليرابو منيش بينيما راستا ليرابو. And it's true that General Qasem Soleimani was here and I met him as well. بابزانين دو 26 زين كم دولة زور دجمان دبيو كيف تأييد ماندك أو كي نيمشة تأييد إما شاورمانين. So let's wait after 25th on 26th to see which states are going to help us, which state they are going to support us, which states will be half-hearted in supporting or standing against that. Let's wait and see. بس بالتأكيد أوي لهندك من بيستون وأوي لإعلام جمال دبيين دجار وكويكنيا. But definitely what we heard directly from them, somehow it's different from what they say in the media, but let's wait and see what they will do. الأكثرية الساحقة من الأحزاب السياسية الرهاي بارتا كردستانيەکان متفقة على ڕێکەوتون لەسەر بڕیاری ئەنجامدانی ڕێفراندۆم نازانم لایەنەکانی تر کە ئاماژەت بۆ کردن پێم وایە کە خەڵکی کوردستان بڕیارەکەش لە پارتەکان و لەوانەش تێپەڕیوە ڕێخۆی گرتووە بڕیاری گەلی کوردستانە بڕیاری پارسیاسەکانیشە هەڵەی مەزن ئەوەیە کە ئێمە دواکەوتوین ئێمە دەبوایە لە 2003 نەگەڕابینەوە بەغدا دوای ئەنفال و بۆمبارانکردنی کیمیایی و کۆمەڵکوژی بەڵام ئێمە گەڕاینەوە بە نیازێشی پاک بە ئامانجی پاراستنی یەکێتی خاکی عێراق بەڵام بە هیچ شێوەیەک نەمان بینی کەس گوێمە لێ بگرێت گرنگیان بە ئێمە نەدەبەیشەوە ئێمە دەستمان هەبوو لە داڕشنەوەی دەستور لە پێکەنانەوەی دامەزراوەکانی حکوومەت دوای ماوەیەک بینیمان کە ئەمان هەزر بڕیار لە کۆنتڕۆڵی دامەزراوەکانی کردو دەستان داوەتە دژاتیکردنی گەلی کوردستان دەبوایە لە ساڵ 2008 جارێکی تر عێراق مانجێ بێشتایە لەو کاتێک کە سەرۆکۆزیرانی ئەو کات کە هەندێک کۆنە دەبابەی هەبوو لە دژی پێشمەرگە لە ناوچەی قەرەتەپە هەوڵی جوڵاندنیانیدا ترس لە دەبابەکان نییە ترس لەو عەقڵیەت و هزرەیە کە دەبابە و لانی و بشاردەی سەربازی بەکاردێن ئێمە دواکەوتوین پەلەمان نەکردووە هەڵی ئێمە لە دواکەوتنەکەیە لە ڕووی کاتەوە هیچ جۆرەدا بەشکارێک لەناو گەلی کوردستان نابیندرێت لەسەر پرسەکە ئەگەر ئەوانەشی کە ڕێگرن ئەمە پرۆسێکی دیموکراسیە هەموو پێکاتێک هەموو تاچێک دەتوانێت هەشن کە ئەوانەی کە بەڕاستەخۆ باشکرایی بانگەشە بۆ دەنجینە خێر دەدەن بەڵام تەماشای ڕێژەکان بکەن ڕێژەی پاڵپشتی ڕیفراندۆم و ئەو ڕێژەیەشی کە دژیتی وەکو دڵۆپێک وایە لە دەریایەک لۆماند پلیز لە لۆماندی فەڕەنسی لەکوێیە Mr. President, بەڕێز جەنابی سەرۆک what level do you evaluate the risk ئایا هەڵسەنگاندتان بۆ ئەو کاردانەوانە کردووە کە نەسەقامژیری دروست بێت لە کەرکووک و ناوچەکانی تر کە پێشمەرگە و هەروەها لایەنەکانی تری حەزب شەعبی لێ نیشتە جێبوون تەقیمت هەیە بۆ ئەو ریسکەی کە بەهۆی ناسەقامگیری لە کەرکووک و ناوچەکانی تر لە نێوان پێشمەرگە و تەواجودی حەشدی شەعبی لێ بکەوێتەوە یان ڕوو بدات وابزم سێ سوال تر وەربگرین عربية جزيلا مرحبا سيد الرئيس
جنابی سەرۆک ئێمە گوێبیست بووین کە ئێوە بتوانن دوای ڕێفراندۆم باسانەوە کردووە کە دانوستان دەکەن دەتوانین بزانین ئەو خاڵانە چینە کە دانوستان دەکەن دەمێکیش بەر لە ئێستا سەرکۆزیرانی عێراق هەڕەشەی کردووە هەروها لە بەرپرسەکانیش تەلەڤیزیۆنی کەرکووک تەلەڤیزیۆنی کەرکووک لەمێ بەڕێزکاک مەسعود بارزانی من قارەمان لە کەناڵی ئاسمانی کەرکووک سەبارەت بەوەی کەوتت گشتپرسی لە سەرتاپای هەرێمی کوردستان ئەنجامەدرێت بەڵام لە دەیبیستین کەوا دەنگۆ هەیە کەرکووک و ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێم هێرشیان بکرێتە سەر کەرکووک و ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێم تووشی هێرش و مەترسی بنەوە تا چەند دڵنیایی دەدەیت بە شاری کەرکووک ئەگەر گشتپرسی تیادا ئەنجام بدرێت سەلامەت و ئارام دەبن پرسیاری یەکەم گوتم ئێمە تعلیماتشمان داوە واگاداری هەموو هێزەکان کراوە کە بە هیچ شێوەیەک نە وەڵامی ئیستیفزازێک بدەنەوە نە کەس ئیستیفزاز بکەن ئەمن و ئاسایشی کەرکووک بپارێزن ئەوەی بیاوێ دەنگ بدات دەنگی خۆیان دات ئەوەی نەیەوێ بایکوتی دەکات وەکو هەندێک لە تورکمانەکان ئەعلانیان کردو هەندێک لە عەرەبەکان بەڵام زۆرێکیش لە تورکمانەکان لە عەرەبەکان دێن دەنگەدەن لەبەرەوە تونند و تیژی بوو ببی من تێنۆگەم بەڕاستی ئەگەر کەسانێکیش مسبقا بڕیاری ئەوان داوە بێن فتنە لە کەرکووک دروست بکەن طبعا وەختە وەڵامی خۆیان وەردەگرنەوە ئێمە بەتەمانین چ موشکیلە و نەک تاوانە نەک کوفرە نە جەریمە چییە تو خەڵکێک بێ دەنگی خۆی بدە مجرد دەنگ ئەمە بالنسبة إلى علامات سوف نتفاوض کە ئێمە لەسەر چی دانوستان لەگەڵ بەغدا دەکەین من ئاماژەم پێ کرد لە وتارەکەمدا چەند خاڵێکم باس کرد کە ئێمە دانوستان لەسەر دەکەین بۆ منە پرسی نەخشە و سنوور و نەوت و گاز و ئاو خاک هەروەها پەیوەندیش لەو نێوانەدا لە ماوەی ساڵێک تا 2 ساڵ چۆن بتوانین ئەو پەیوەندیە دابڕێژینەوە چۆن مامەڵە بکەین چۆن هاریکاریەکتر بکەین بەڵام بە زۆر بەڕوونی دانوستان لەسەر ئەوە نییە کە بگەڕێنەوە هاوڵی و هاوبەشیەکی شکست خواردو لا أدري الحقيقة لم أسمع بعد من تاسا جوبيش نبوم نمخويندتو كبرز عبادي باسيلة سكرتو بلام دوباي دكمو تاريشي تر كأما رئيس لا برز عبادي دقرين وكو برايك هاوريك تماشاي دكن دشموي كأو وستش برداوين بيبدم اگر هرشمان بکات سر ایم هرشی نکنید. To answer the question for Le Monde, we have given instructions and orders to all the Peshmerga units to keep calm and not to provocate anything and not to respond to any provocations by anyone. They are responsible to keep the security and tranquility of Kirkuk always. And for those who want to vote, they should vote in a very secure, very tranquil period of time. Some of the Arabs and the Turkmens who have decided to boycott, it's up to them, but also there are Turkmens and the Arabs who are going to vote. How they are going to vote, it's really up to them. But if anyone, if any group, if anyone that decided has with the pre-decision to ignite any provocations or instability in the area, absolutely there will be necessary reactions and answer for any provocation. And why to have any violation? Because what we have done, just asking our people to express their votes in a democratic, peaceful way, it's not a crime. ئەوەی کەرکووک کاکی هەم زۆر قسە دەکرێ زۆر تەهدیدات دەکرێ بەڵام خارچی قسەی کرا معنەوە نییە بیتە کردار بۆ ئاسانە پێڕشی ئەو ناوچانە بکەن ئەزانین چەند پێشمەرگە لەو خەتەیە و لەو شوێنانەیە کارێکی وا ئاسان نییە من باوەڕ ناکەم هیچ لایەک بیر لەوە بکاتەوە بۆ لە بەرژەوەندی کێدا شەڕێکی تر لە مەنتیقە دروست ببیتەوە بەڵام ئەگەر لەسەر ئەمە خەڵک شەڕ بە ئێمە بفرۆشی ئومێدەوارین نەگاتە ئەوە ئەگینا پاشان دنیایەکی تر دەبی NRP, please. Chan. NRP. Mike. Oh, Mike.
Thank you, National Public Radio, NPR. President Barzani, you've said that you are willing and looking forward to negotiating with Baghdad قسە بکەن لەسەر پرسی سەر بەخۆی لە ساڵێکیان ماوە 2 ساڵ ئەوان هیچ ئاماژەیەکیان نیشان نەداوە بۆ ئەوەی دانوستانتان لەگەڵ بکەن پرسیاری من ئەوەیە لە چ خاڵێک ئێوە بە تاکلانە سەربەخۆی ڕادەگەێنن سەرۆک پرسیارێک لە رادیۆ نیشتیمانی ناشنال پابلیک رادیۆ جەنابەت باست کرد کە ئێوە دوای 25 مانگ ئامادەن بۆ گفتوگۆ لەسەر ئەجەندایەکی کراوە لەگەڵ بەغدا لەسەر پرسی سەربەخۆیی ئیتر ساڵێک بێ 2 ساڵ بخایێنێ بەڵام هیچ ئاماژەیەک لە بەغداوە نییە کە ئامادە بن بۆ ئەو گفتوگۆیە لەگەڵ ئێوە لەسەرەوەی کە ئێوە ئەتانەوێ لە چه خاڵێکە ئێوە بڕیارەیەن کە تاکلایانە ئیعلانی سەربەخۆیەکە بکەن ئەگەر ئەوان ئامادە نەبوون گفتوگۆ بکەن السومرية سيادة الرئيس حمزة عثمان من قناة السومرية لە کەناڵی سۆمەریەوە ئەگەر کە ڕفراندۆم ئەنجام دەدرێت سبەینی ئەنجام دەدرێت وەک ئاماژەش بۆ کرد کە ئێوە دانوستان دوای ڕفراندۆم ئەنجام دەدەن پێتان وایە کە بەغداد داواکاری ئێوە جێبەجێ دەکات یاخۆ داواکاریەکانتان و بوادا دەڕۆن واتە جێبەجێ ناکەن سپاس دەتوانین دووبارە بکەیتەوە ئەگەر بەغداد تەواوی داواکاریەکانی جێبەجێ کرد مادە 140 بودجا پێشمەرگە ئەگەر بەغداد نەرمێکی نیشاندا پێتان وایە پرسی سەربەخۆیی دوا دەکەوێت ناکرێت یاخود سوور دەبن وار تلفزيوني وار فرمي جنابی سەرۆک من ئەرشە شوانی لەوار تیڤی ئەرشە شوانی لەوار تیڤی پێشووتر سەرکردایەتی سیاسی کورد دەیگوت ئەو سنوورانەی کە بە خوێنی پێشمەرگا ڕزگار کراوە دەستبەرداربوون لێی مەحاڵە دوای بەیانی ئەوانە ئەو سنوورانە دەنجی بەڵێ بینێ ئایا ئامادەن لەسەر ئەو سنوورانە دووبارە گفتوگۆ لەگەڵ بەغدا بکەنەوە بۆ ئەوەی بگەنە چارەسەرێک لەسەر سنوورەکان لە هەمان کاتدا پێکاتەی عەرەب ئەگەر هاتوو بەیانی لە دەشتی نەیناوە یاخود لە کەرکووک دەنجی بەڵێدا بە ڕیفراندۆم ئایا وەکو پێکاتەکانی تر حسابی بۆ دەکرێت لە داهاتوو لە ناودەوڵەتی کوردستان والله مێژووی ئێمە لەگەڵ بەغدا و تەجروبەی ئێمە لەگەڵ بەغدا هەوڕۆ زوونشێوی زۆری دیوە بەغدا سەردەمێک دەیگوو ئەمانە ڕێگرن قوتاع طرق عوسابات عوسات خەونە بەغدا مفاوزاتی کرد ئەنفالیان کردین کیمیابارانیان کردین کۆمەڵکوژیان کردین و دەیان گوت دەبی ئەعدام بکرێن ئیستیقبالیشیان کردین ڕاستە نەگەیشتینە نەتیجە لەبەرەوە ئێمە دەرگۆی گفتوگۆ داناخین ئێمە بڕیاری خۆمان داوە حەزەکەین بەغداش دەرگا دانەخات هەر وەختی ئەوان ئامادە بن ئێمە ئامادەین ئەگەر قراری ئەوانی شەوەیە بە هیچ شێوەیەک گفتوگومان لەگەڵ نەکەن ئێمە نیەتی ئەوان دەرەکەوت یعنی ئێمە کە ئەوەی گوتمان معنەوەیە شەڕاکەتیان قبول نییە ئەو وەخت هەر کەس لە ماڵی خۆی The history of our relation with Baghdad has a lot of ups and downs, and we have a lot of experience in this relationship with Baghdad. In some historic period, they were calling us that these are just some gangs, these are some people that they are on the roads, but later they accepted to have negotiation with us. Later, they tried to have this ethnic cleansing against us. They did the Anfal campaign, they did the chemical bombardment, and they were saying that these leaders, they should be executed, but they received us and they negotiated with us. It's true that we have not reached an agreement with them, but they received us. So we will never ever close negotiation door from our side, and we have made our decision. We are holding referendum for independence, but it's really up to the Iraqis if they want to negotiate. If they are ready, we will be always ready. If they are not ready, so it means that they don't have any intention to live together or to have, and they are refusing even that. So at that time, every one of us will be in our own home. That's it.
الآن الوقت متأخر جدا کاتەکە درەنگ کەوتووە بەغداد چی جێبەجێ دەکات من وتم کە ئێمە ناگەڕێنەوە ئەزمونێکی شکست خواردوو ما 14 ساڵ چاوەڕوانمان کرد بۆ ئەوەی بەغدا ئەوەی کە لە دەستور لەسەر ڕێکەوتبوون جێبەجێ بکات بەڵام ئەو دەستورەش کە مافی ڕێفراندۆمان پێ دەدات دەستور دەڵێت کە پابەندبوون بەو دەستورە یەکێتی ئارەزومەندانی عێراق دەپارێزێت نەک یەکێتی ئارەزومەندانە گفتوگۆکی زۆر دوور و درێژ بۆ زیاتر لە 2 ڕۆژکرا لەسەر ئەوەی ئەوە گۆڕانکاری بەسەردابێت ئێمە لەسەر ئەوە ڕێککەوتین لە بەغداد ئێمە وەک باسم کرد هەوڵ دەدرا داڕشتنەوەی بۆ بکرد هەموار بکرێتەوە ئێمە ئامانجمان بوو ت جۆرە وشەیەک هەڵبژێرین کە یەکێتی ئارەزومەندانی عێراق بپارێزێت یاخود نا دەمانزانی ڕوبەڕووی وەها بارودۆخێک دەبینەوە دەگەینەوەها قۆناغێک ئێستا دانوستان لەسەر ئەوەیە چۆن بگەین بەسەر بەخۆیی و ببینە هاوسێ پرسەکانی تر کۆتاییان پێ هاتووە تەواو ئەوەی وایە سپۆتنێک ئەوەی وار تیڤی ئەگەرەویش جوابی نەداوە طبيعي لەم شەڕەدا لەگەڵ داعش زۆرێک لەو شوێنانەی کە کەوتنە دەستی داعش و هێزەکانی سوپای مالکی ڕایان کرد و ناوچەکەیان بەجێهێشت پێشمەرگە گرتیەوە بە خوێن ئێمە هیچ بڕیارێک لە چارەنووسی ئەو خەڵکە نادەین خۆیان بڕیار لە چارەنووسی خۆیان نەدەن تو ئەو سنوورانە تاریخیان جغرافیان بە هەموو شێوەیەک ئەمانە زۆرێکی سنووری کوردستانە بەڵام لەگەڵ ئەوەش دیسان وەختی خۆشی گوتومانە خەڵکی ئەو ناوچانە بڕیارەدا ئایا لەگەڵ کوردستان دەبن یان نە چونکە ئەم ڕەفراندۆمە بوو تەحدیدی ئەو سنوورانە نییە ئێستاش زۆرێک لە سنوورەکان تێکەڵ و پێکەڵە ئێمە بی گفتوگوی لەسەر بکەین لەگەڵ بەغدا بگەینە نەتیجە اینجا لەسەر بەغدا دەمینیتەوە Sputnik. Russian. Is there somebody? Yeah. Yes. Yes, please. Sputnik. بله. روسی؟ بله بله. أوه. سيد رئيس مساء الخير. جنابی سەرۆک ئێوارەت باش من پێمنێری ئاژانسی سپۆتنیکی ڕووسیم وەک ئاماژەت پێکرد ئیمڕۆ کە زۆرێک لە وڵاتان هەڵوێستی نەرێنیان هەیە لەسەر ئەنجامدانی ڕێفراندۆم بۆیە هەڵوێستی وڵاتی کوردستانی سەربەخۆ چی دەبێت لەگەڵ ئەو وڵاتانە واتە کاردانی ئێوە چی دەبێت هەڵوێستی کوردستانی سەربەخۆ چی دەبێت لەگەڵ ئەو وڵاتانەی کە بەنەرێنی لە پرسەکە دەڕوانن کار دەکاتە سەر پەیوەندەکاتان لە ڕووی ئابووری سیاسیەوە سپاس لە تایمز تکایە Times? No question? Okay, thank you. Norwegian newspaper, Norwegian journalist, please. لە نەرویجۆ بەڵێ From Norway, please. Two Norway. دوو لە نەرویجۆ هاتوون بەڵێ بەڕێز جەنابی سەرۆک وەک ئاماژەت پێکرد کە پێشمەرگە زۆر سەرکەوتوو بوونە لە شەڕی دژی داعش و لە دژی داعش هەروەها ئەوان لە بری کۆمەڵگەی نێودەوڵەتی شەڕیان کردووە بەهاندان و هەپاڵپشتی کۆمەڵگەی نێودەوڵەتیش ئایا تۆ لە ئێستادا پێتوانێ کە سەرسوور نەماوە لەوەی کە پاڵپشتەکان وەستێنراون یاخود کارداناوەکان بەو شێوێن نەبوون وەک ئێوە چاڕوانتان دەکرد ئاتە پێتان وایە کە دەبێت کامە وڵات پاڵپشتی لێوە بکەن لە ئێستا جەنابەت ئیشارەت پێیا کە پێشمەرگە زۆر سەرکەوتوو بوو لە تێکشکاندنی داعش و لە شەڕی داعش بە لە جیاتی هەموو کۆمەڵگای نێودەوڵەتی ئەویش بە پشتیوانی هاوپەیمانی نێودەوڵەتی ئایا جەنابتان
بێئومێدن لەو هەڵوێستەی کۆمەڵگای نێودەوڵەتی کە ئەوایە چۆن پێشمەرگە هاوکاری کۆمەڵگای نێودەوڵەتی کە لە شەڕی داعش ئەم وڵاتانەش چۆن لە شەڕی داعش هاوکارتان بوون ئەوە لە پرسی ڕیفراندۆمیش هاوکارتان بوونایەت ئێستا چه وڵاتێک هەیە کە هاوکاری ئێوە بێ لەم پرسە بە تایبەتی Japanese TV channel, please. Or Norwegian is still the second one. Please. In English is fine. Yes, please. And then the... Hi. Yeah? Yes, please. Thank you for the opportunity. From Japan. پرسیاری من پێتان وایە کە ئەنجامدانی ڕیفراندۆم کاریگەری لەسەر کوردەکانی دەرەوەی کوردستانی عێراق دروست دەکات پێتان وایە کاردانەوە ببینن لەلایەن ئەو کوردانەوە جەنابی سەرۆک پرسیارێک لە کاڵێنبای یابانیەوە پرسیارەکەی من ئەوەیە ڕیفراندۆم چه کاریگەریەکی لەسەر کوردی پارچەکانی تر لە دەرەوەی کوردستانی عێراق بێ ئایا هیچ کاردانەوەیەک ئەنوێنن کوردەکانی دەرەوەی کوردستانی عێراق the lady there. ئەو خاتونە لەوێ ئەو نەرویجیەکەی ئەو خانمە لەوێ President Barzani, Virginia, Norway. My question is short. Why is the referendum held now? Referendum ئێستا ئەنجام جەنابی سەرۆک لە ڕۆژنامەی ڤیجی نەرویجیەوە پرسیارەکەی من زۆر کورتە بۆچی ئێستا ڕیفراندۆمەکەن یەک پرسیارتر وەربگرین Even goed dan. Dutch newspaper, Groene. Kanaaltje Hollandie. Mr. President, I was wondering the referendum وەک باست کرد ڕیفراندۆم ئەوەیە کە هەنگاوی یەکەمە بەرەو سەربەخۆیی بەدڵنیاییەوە سەربەخۆیی ئامانجا بەڵام من دەمێت بپرسم ئەگەر ڕیفراندۆم پێسەن وایە کە کوردستان دەکرێت هەنگاوێک کوردستان باتە پاشەوە بەهۆی ئەو پێداگری کۆمەڵگەی نێودەوڵەتی چونکە ڕیفراندۆم خۆی وەکو ئامانجێکی لە هاتووە لێرە کە ڕیفراندۆم هەنگاوی یەکەمە بەرەو سەربەخۆیی ئایا تەسەوور ناکەی بەهۆی ئەو دژایەتی کە لە کۆمەڵگای نێودەوڵەتیە کرێ ڕیفراندۆم هەنگاوێک لە سەربەخۆیی پاشەکشەتان پێ بکات چونکە وەکو دیارە ئێستا بەهۆی ئەو دژایەتیەوە کە کراوە ئەنجامدانی ڕیفراندۆمەکە بۆ خۆی بۆتە ئامانج نەک تەنها سەربەخۆیی ئەمە کی بووە ئەمە ئەوەی هۆڵەندی بوو ئەزبەنەوەی موقف من الدول التي هەڵوێستی ئەو وڵاتانەی کە هەڵوێستان نەرێنی بۆ وڵاتانە لە ئێمە تا ئێستاش هەڵسەنگاندن دەکەین بۆ ئەو هەڵوێستانە کە هەندێک کاردانەوەی بەبێ پلان ڕێژی بووە هەڵوێستی کۆتایی نین ئێمە هەڵوێستی خۆمان لە داهاتوودا دیاری دەکەین کە بۆمان دەرکەوت هەڵوێستی فەرمی و ڕسمی ئەوان چییە من لە وتارەکەمدا ئاماژەم بۆ ئەوە کرد کە پێشوازی لە شاندەبیانیەکان دەکەین لە دەستپێکدا بەوە دەست پێ دەکەن کە چەند پێشمەرگە پاڵەوانەتی نیشانداوە بەڵام لە ڕاستیە ئێمە چاوەڕوانمان دەکرد کە ئەو وڵاتانە ڕێز لە خوێنی ئەو پێشمەرگانە دەگەن کە خوێنە ڕێژتووە ئەو قوربانیان داوە لە دژی داعش و هەروەها ئەو پاڵانەتی کە تۆماریان کردووە لە تێکشکاندنی ئەفسانەی داعش ئێمە چاوەڕوانیمان نەدەکرد کۆمەڵگەی نێودەوڵەتی کە ئەرکی پێشمەرگە و هەروەها شەهیدەکان و خانەوادەکانیان قورستر بکەن هەتا بۆچوونیان هەبێت لەسەر ئەو پرسە من ئەوە بە سەیر دەبینم لە وڵاتانە کە وەک پێشبینیمان دەکرد داکۆچی بکەن لە بەها مرۆڤایەتیەکان و مافەکانی مرۆڤ و
هەروەها پرەنسیپ و بەها دیموکراسیەکان چۆن بتوانین ئەو هەڵوێستانیان لێوەربگرین لە پێناو بەرژەوەندی نازانم دەبێت چۆن بێت هەندێک بەرژەوەندی تەسک نازانم چۆن ناوی ببەم ئێمە لەوەدا نیگەرانین لەسەر زۆربەی وڵاتان کە هەرچەندە یەکسان نینە و هەڵوێستانە جیاوازیان تێدایە بەڵام پێشم وایە کە ئەو هەڵوێستە گۆڕانی بەسەردادێت ئەگەر گۆڕانیشی بەسەردانێت ئەو وڵاتانە بڕیار لە چارەنووسی گەلی کوردستان نادان خاوەن ماڵەکان باشتر لە بارودۆخی خۆیان تێدەگەن و بڕیار لە چارەنووسی خۆیان دەدەن ئەگەر سربەخۆیی و ئازادی بابەتێکی خراپە بۆچی لە هەموو وڵاتە ئەوروپیەکان 3-4 ساڵێک جارێک بۆ گەیشتن بە چارەسەری کێشەیەک ڕێفراندۆم ئەنجام دەدەن بۆچی بۆ هەمووان ڕەوا بێت بۆ ئێمە ڕەوا نابینرێت کاریگەری ڕێفراندۆم لەسەر پارچەکانی تر طبعا ئێمە حەزەکەین لە پارچەکانی تر مشکلەی خۆیان حەڵ بکەن برا کوردەکانمان لەگەڵ دەوڵەتەکانیان بەڵام بەو شێوەیە کە گونجاوبی لەگەڵ خصوصیەتی خۆیان و ئێمە عاملی مساعد دەبین بۆ ئەوەی بە ئاشتی بگەنە تەفاهم ئەبەدەن تەئسیرێکی سەلبی بۆ ئەوەی تند و تیژی ببی مستحیلە ئێمە ڕێگە بدەین شتی وا ببیت وەڵامە ئەو پرسیارە خۆش بوو بۆ ئێستا ڕێفراندۆم من شرحێکم کرد کە ئێمە بە چەند قۆناغدا تێپەڕین بۆیە ئێستا ڕێفراندۆم چونکە ئەگەر سبەینێ ئێستا نەبووە ساڵێکی تر بۆ خراپتر دەبوو ئێمە لاوازتر دەبووین ئەوان بەهێزتر دەبوون لە بەغدا چەند ئێمە بمینین ئەوان بەهێزتر و ئێمە لاوازتر ئەمەش وەڵامی جەنابەت خۆشتا ئێمە ئێعلانی سەربەخۆییمان نەکردووە سبەی ئێمە ڕێفراندۆمەکەین ئێمە داوای گفتوگۆەکەین لەگەڵ بەغدا و گوتوشمانە وەقتی پێویستیش بێمە ئامادەین بەڵام من جارێک تر ئەڵێم ئەگەر ئێمە چاوەڕوانی ئەوە بین ئەوڕۆپا و دەرەوە و کۆمەلگای نێودەوڵەتی و ئەم دەوڵەتانە هەموویان ڕازی ببن و بێن لە کریسمس یان لە جێژنی ڕەمەزان یان لە جێژنی قوربان بێن دووەلی ئیسلامیەوە بڵێن ئەمە هەدیەی ئێوە سەربەخۆی کوردستان بۆ ئێوە حتەماوین ئێمەوە ناوین ئەمە 100 ساڵە ئێمە چاوەڕوانی ئەو ڕۆژەمان دەکرد نەهات لەبەرەوە ئێمە بڕیاری خۆمان داوە و تەحملی نەتایجی دەکەین ئەوی هات مەرحەبای ئێمە کرد مەمنونین ئەهلەن وەسەهلەن ئەوی نەیەوێت ئێمە لە برسان نامرین ئێمە ئەگەر بشمرین بۆ سەربەخۆیی بمرین ئێمە چیتر بوو فدرالی و ئۆتۆنۆمی و لامەرکەزی ئەمە ئێمە ئەنفال کراین بوو خۆ سەربەخۆیی نەبوو لەمەودا هەر شتێکی بەسەر ئێمە بێ بۆ بوو سەربەخۆیی بی لە پێناوی سەربەخۆیی بیت جۆرێش زووە یعنی ئێمە جۆرێ دەبی چاوەڕوان بین بزانین چۆن دەبێ ڕوتەفعال پەلە نەکەن مرقوم متفاعلة من ناترس بنظام. So when we receive delegations from foreign countries, they will start by praising the role of Peshmergas, by praising the bravery of the Peshmergas, and by saying that the Peshmergas has done a great job. But really we have been expecting from these foreign countries and also from the delegations, if they have that appreciation for the bloods of the Peshmergas also, and for the bravery of the Peshmergas that managed through the braveries and the bloods of Peshmergas to break the myth of ISIS, we were expecting from these countries also to praise the bloods of the Peshmergas and the fallen Peshmergas and their families. If these families of the martyr Peshmergas want to express in a peaceful, democratic way of what they want for their future, also the international community to respect and to support that legitimate right of these families to express that. So really, and another thing that it's a surprise for us, the public opinion in those countries that the officials from their countries stand against referendum. My question to this public opinion in these countries, why you are not questioning the policies of your government concerning their stance on a peaceful democratic, on the human rights, on the peaceful rights of a nation to express what they want for their future. I am disappointed to the position of some of the countries, but let's be practical. These positions are not fixed positions, they are going to be changed, and if they are not going even to change the current position toward us, in the end it's not these countries who decide
for the future of the Kurdistani people. It's the people of Kurdistan who decides on the future of themselves. And my question is that if independence is bad for Kurdistan, why it's not bad for so many countries that we have in the world? If referendum is bad for Kurdistan, why we see referendums 2-3 times in these different countries in Europe and the other countries? So that's why this kinds of double standards in assessing the referendum is something really very surprising for us. And concerning that, the impact of referendum on the other parts of the Kurdish community in the other countries, I would like to reiterate that we support the peaceful solution for the Kurdish rights in the other parts, in those countries, based on the context within their countries that they have. But under no circumstances we support any violence or any kinds of the other violent solution for the Kurdish question in that area. Concerning the answer that question, why now? I think I have explained it in my opening remarks that I think we are late. That's why if we have postponed it for a year, it would have been more costlier for us, because in the next year or 2 years, those who are refusing, even now, they will get stronger, and at the expense of our weakness, they will refusing that. So we are not going to declare independence. What we do, we are just having the referendum, and we are ready to start serious process of negotiation with Baghdad. We will give it necessary time. And if we wait for the international community, from Europeans, from the other countries, to bring independence as the Christmas gift or as the gift for this Islamic religious feasts, it's not going to happen. We have been waiting for that day for 100 years. It has not been delivered from the international community. So that's why we have decided, and we made this decision, and our people is going to take the responsibility, and we are not going to die out of starvation. If we die, we are ready to die for the independence. When there was Anfal campaign, we have not been asking for independence when they did Anfal campaign to us, so we are ready to pay any price for our independence. Tokyo newspaper. روزنامه توكيو ژاپن. سيادة الرئيس عصام اسماعيل من جريدة طوكيو اليابانية. جنابی سەرۆک من لە ڕۆژنامەی تۆکیۆی ژاپۆن باس لەوە کرد کە خۆت بۆ هەڵبژاردننی سەرۆکایەتی داهاتوو ناپاڵێوی. ئایا چی بۆ دەربارەی هەڵبژاردننی یەکەمین هەڵبژاردننی سەرۆکاتی کوردستان و دەوڵەتی سەربەخۆ، ئایا ئەو کات خۆتان هەڵدەبژێرن یا خۆت بۆ چونتان دەگۆڕێت؟ سوپاس. حریەت دیلی نیوز. لە حریەت دیلی نیوز. Zor spas, Hürriyet Daily News, Turkish National Security Council. أنجمنی ئاسایشی تورکیا هەندێک بڕیاری داوە، بڕیاری جدی لە دژی ڕیفراندۆمی هەرێمی کوردستان ڕوونکراوەتەوە کە ئەوان هەندێک سزای ئابووری و دارایی دەسەپێنن. بۆ چونتان چییە لەسەر ئەمە؟ پرسیارێک لە ڕۆژنامەی حڕیەت لە تورکیاوە، دیارە مەجلیسی ئەمنی قومی تورکی کۆمەڵێک بڕیاریەوە لە بڕیاری جدی دژ بە ڕیفراندۆمی هەرێمی کوردستان، و یەکێک لە بڕیارەکان ئەوەیە کە ئەوان هەندێک عقوباتی اقتصادی لەسەر هەرێمی کوردستان دانن. جەنابەت ڕێی چیە لەسەر ئەم بڕیارانە؟ الاتحاد الإماراتي. پرسیار لە اتحادی ئیماراتی عربی. مساء الخير. ئێوارە باش. أغلب الأسئلة جنابك زۆر پرسیارەکان تۆڵم داوە جەنابەتەن، بەڵام پرسیارەکە ئەوەیە کە نوێنەرەکانی کورد دوای ڕفراندۆم دەگەڕێنەوە بەغدا یاخۆت پەیوەندەکان تەواوی پچڕاون. سوپاس. قناة إشتار. لا كنالي إشتار. القصد من السؤال المسؤولين ما باسط لو أبو بربسة كردكان بقرن أو بغداد؟ إيه. Chinese TV or لا برشارك لا بعدين Chinese. عشتاري كم زود دواتري سينا كنال صينية كم جنابي سروك شمعون مكتي لا كنال يسماني عشتار
السيد الرئيس الوثيقة السياسية لضمان حقوق المكونات پەڕاوی دڵنیایی پێ کە دراوە بە پێکهاتەکانی کوردستان پێکهاتەکان کە پێکەوە ژیاون لە کوردستان ئەوان ئاشنان بە کێشەکان هەروەها دڵنیاییان دەوێت لەسەر کێشەکانیان بە تایبەتیش دوای ئەنجامدانی ڕیفراندۆم ئێوە چۆن جەنابچان دەڕوانە دەستکەوتەکانی ئەوان Thank you. China is one news agency. Mr. President, we have heard some different voices and opinions ئێمە جیاوازی بۆچوونەکانمان بینیوە لەسەر ڕیفراندۆم لەناو کۆمەڵگەی کوردیش بەتەبەت لایەنە بەرهەڵسکارەکان باس دەکەن کە ڕیفراندۆم بە باشی ناشێتەوە بۆ گەلی کورد دەتەوێت چی بەو خەڵکە بڵێیت ئەوانەی کە دژی ڕیفراندۆمن پرسیاری دومیشم ئەگەر ڕێگەم بدەن بەرهەڵسکارەکان هەروەها هەندێ هەڕەشەش هەیە لە بەغدا و لە تەواوی جیهان پێتان وایە کە هەرێمی کوردستان سەربەخۆ دەبێت لە داهاتوودا لە سەرۆک پرسیارێک لە ئاژانسی هەواڵی سینیەوە دیارە لە ناو کوردستان دوو ڕێی جیاوازێ لەسەر ڕیفراندۆم هەندێک پێیان وایە کە ڕیفراندۆم لە بەرژەوەندی گەلی کوردستان نیە جەنابەت چه وەڵامێک بۆ واناییتەوە کە پێیان وایە ڕیفراندۆم لە بەرژەوەندی کوردستان نیە پرسیاری دووەمیش ئەوەیە سەرڕای ئەم هەموو دژایەتی کە ئێستا لە ناو کۆمەڵگەی نێودەوڵەتی و لە ئەستی جیهان بۆ ڕیفراندۆمەکرێ ئایا هەر پێت وایە ڕیفراندۆمە بێتە هۆی کوردستانێکی سەربەخۆ تاوەز بنێ وەڵی وەختەکەشەوە بەسەری تۆ finished. از بین الله حزبی شیوعی پراویز کردیم. فرمو ریگو فرمو ریگا پیدراده. بەڕێز بارزانی من گۆراندی بەگەی لە کەناڵی ئاسمانی ڕێگا دەمەوێت پرسیاری ئەوە بکەم بەر لە ڕیفراندۆم باسی بەدیل کرا ئایا لە دوای ئەنجامی ڕیفراندۆم ئەنجامێکی ئیجابی بوو ئەگەر هیچ بەدیلێک هەیە ئەو ئەنجامە ڕەفسکاتەوە لە دوای ئەنجامدانی ڕیفراندۆم هاتنەدی ئەنجامێکی ئیجابی ڕیفراندۆمەکە هیچ بەدیلێک هەیە کەوە ئەنجامی ئەو ڕیفراندۆمە ڕەفسکاتەوە مەبەستم ئەوەیە بۆ گەڕانەوە زارێشتر بۆ بەغدا و بە هەمان شێوەی کە لە پێشودا ژیانی شتال هەروە خۆت ئاماژەت پێ کرد Thank you very much. زۆر سپاس بەڕێز جەنابی سەرۆک ئێمە لە ڕۆژنامەی جوەکانی پاریس تاکە وڵات کە پاڵپشتی ڕیفراندۆمی کردووە ئیسرائیلە هەڵوێست دژمنەکانی تۆ نارەکان دەڵێن کاوان ئیسرائیلیشی تر لەگەڵ ئەوانین ئیسرائیلیشی تر دروست بێت کاردانەوەی تۆ چی وەڵامت چییە لەسەرەوە جەنابی سەرۆک دیارە تەنها وڵات کە تا ئێستا پشتیوانی ڕاستەخۆی ڕیفراندۆمی کردووە حکوومەتی ئیسرائیل بووە ئەوانەی کە دژی ئێوەن ئەڵێن ئێمە نامانەوە ئیسرائیلێکی تر لە مەنتیقەکە ببینەوە وەڵامی جەنابەت چییە بۆیان الجواب الأول مهمتي وهم الوحيد هو تحقيق الاستقلال شعب كردستان كردستان نكسر وكايتي جوابي أو حريات والله طبعا حزناكين دولة تركيا هیچ عقوبات وانا لسر هریم فرض بکات
و با بزنین که متای سنازنین نو مجلس امنی قومی ترکی چه بریاری داوا بد هر گویمان لبوا بلان به تأکید اگر عقوبات اقتصادی فرض کرد هر دو لمان ضرر دکین هر اوان اما به تنها نایکین. So we don't want to see Turkey to have this economic sanctions, and we heard it from media because we don't know yet what are the real actions that the Turkish National Security Council has decided. But I do believe that any economic sanctions will be negative for both sides. جريدة الاتحاد نامي اتحادي بعدما دوای ئەوەی اتجه برلمان پەرلەمانی فیدرالی کە ئێستا بە فیدرالی ناوی نابین إلى تبني الأكثرية السياسية لم يعد بیریان کردەوە و هەروەها بڕیارەکان بە زۆرینەی سیاسی پەسەند کرد بەبێ کورد وبالنسبة للمسؤولين الآخرين ئەوەی پەیوەندیشی کە رئيس الجمهورية هناك بەرپرسە کوردەکانەوەیە تەنها سەرۆکی عێراق ماوە ئەگەر دەریان بکەن با بگەڕێنەوە ئەگەر ڕێگەشان پێ بدەن با بمێنەوە لەسەر خۆیان دەوەستێت. أنا متأكد من دڵنیام إذا فرض على هؤلاء وعلى رأسهم رئيس الجمهورية لەسەریان بسەپێنرێت بەتابەت بەڕێزەنابی سەرۆکی کۆمار ئەوان هەرگیز پشت لە بەهاکانیان ناکەن و دەست لە کار دەچێشنەوە و دەگەڕێنەوە کوردستان و دەیانەوێت لە کوردستان بمێننەوە لە بری ئەوەی لە پێناو پۆست و پایە بمێننەوە بە لێرە کۆتایی پێبێت. جواب قناة عشتار وڵامی کەناڵی ئاشتار ئەو بەڵگنامەیە کە سیاسیە کە براری وەدراوە ئیمڕۆ پێمان وایە ئەوە گەرانتی و دڵنیایی تەواو و دەچنە دەستوری کوردستانەوە بەڵێن هەیە لە تەواوی سەرکردایەتی کوردستان بە تەواوی پێکهاتەکانیانەوە ئەمە بە قەناعەت و بە باوەڕ پێبوونە بە پرسەکە. پێشم وایە کە ئەمە یەکەمین جارە لە هەر وڵاتێک بەڵگەنامەیەک واژە بکرێت بەو شێوەیە بۆ پێکهاتەکان. ئەوەی چین وتی ڕای جیاواز هەیە کاکە ڕاستە بۆ سبەینێ ببینین خەڵکی کوردستان وەڵامیاوان نەداتەوە من بۆ ئێستا وەڵامیاوان دەم. So my answer to the question from the Chinese news agency that wait until tomorrow to see who is with and who is against, then the people of Kurdistan will answer who is with the referendum and not against the referendum. مهمه ویا بو یکم جاره خلق کردستان با آزادانه تعبیر لرای خوی کند و اما پروسه که رنگ مجازفه شی تدابی قربانی دانشی پیویز بیتن مهم بریاردان او اراده یا اما اثبات من کرد شر اراده لگل اما نشکی ویستیان اراده اما بشکنن اگینا انجام دان رفراندوم چک تاوانه داگیر کردنی خاکی کسی که تره داگیر کردنی مافی کسی که تره چمان کردوه مجرد الان بابا لیمان گرین به آزادانه رأی خومان بدهیم لبرا اما متأکدی نمرون سبینه بیته هوی سر بخوی او عقدهش که او عقده که جاران نبو نما بلا امیدوارین زوب بیتن و توشی هیچ گیر و گرفتی تریش نبین. So the most important thing that is that our people are going to decide freely of what they want for their future. We never said that it's risk-free. It's a risky path that we have taken, but we are ready and our people are ready to give any kinds of the sacrifices as needed because this is the price of freedom and we are ready to give that price of the freedom. And our people are going to decide on their will and their determination. And the most important thing that we proved that the Kurdistani people in the fight to break their will and determination, they are the winners because no one could have
broken the will and the determination of our people, and we are not committing any crime, we are not occupying anyone's land, we are not occupying and violating anyone's right, we are just expressing peacefully what we want to see. We are just asking the international community and others, just leave us alone to decide on our future and allow our people to decide that. I do believe that this referendum is going to lead to independence, because that psychological barrier has been already broken for that. جوابی رگا لای نظم هشت من به توابتی به لپرسیاری تو تنه گشتم بالا ما اونده من تگشتم پرسیار دادم چه بدیلک دبی که رفراندوم کرا و ملت بریاری خوی دا چه بریاری چه بدیلک دبی تو او رأی ام خلق نادیده بگیرید نه والله هیچ بدیلک نیه تنها ویا رگا که کرتر دبی دوست بیبین بلن با 2 سالی نویتن ورن دو مانگی تر اتفاق دکینو دبی نجیرانی باش و وقتا باشتره بلام شتیک نیه اما بگرنی تو بو شراکتی فاشل من هر پیالم شراکتی شکست خوردو شکست فاشل و اگر اما عبرت لرابردو ورنگیرین خواب مان گیری پرسیاری آخر ولامی آخر پرسیار عقد من تناون دالم اوانای آلین اسرائیل کی دو هم درست دبی قصه کی زور سخیف و بمعنی. So my last comment, those who are saying that the second Israel is going to be made, it's a really very cheap, very meaningless thing. Thank you. بله تماشاگران جاف شویک راستاخوه لپیرمام ایدی کنگره روزنامه‌وانی سروکی ما کردستان مسعود بارزانی دایی بول دسپیکا کنگره روزنامه‌وانی ایدی گوتارک پیشکش کرده دا بحث هر دو قناغین ادگل عراقی کرد کردستان وکا ایدی بشک جه عراقی قناغای کم لدما دروزبونا عراقی ایدی لدما پشتی دروزبونا عراقی ایدی هم دردسری هم ناخوشی هم انفال ایدی بحثا جماره اونجی کرد سروکی ما کردستان بونمونه صدام گند هاتن ویران کردن لسردما ویدمی 182,000 کس هاتن انفال کردن 12,000 گنجین فعلی بسروشین بون 8,000 بارزانی بسروشین بون 5,000 خلکی هلبجه بتنی ده چند دقیقه کان ده هاتن کیمیا باران کردن و جان خوش دست دا ل 2003 پی و جی بحث قناخ دوم یا گل عراقی کرد ایدی بشک جه عراقی و که کردستان ویدمی کردستان گل پیوی بو پشتی آزاد کردن عراقی دنویساندن و دی دانینا دستورکی نیش بو عراق پشتی 2005 ل پشتی هنگه جبوی توا گل کردستان دیار بو کو عراق هم وکبره ایدی بتنه دموچاف هاتینا گورین هتان هاجی ایدی بتنه دموچاف تنه گورین له همان فکره هيا بتنه بحثاوی کی کر ایدی هر تشتکات بالفکرن حتی کو نان خلک گل کردستان جی بتوا تبرین ایدی تماشاوان جا کنگره روزنامه‌وانی تمام بو دو فراجی دی سروکی ما کردن مسعود بارزانی داتر برسوا پرسن روزنامه‌وان دا که جماره که زور روزنامه‌وان توا مدیا جهان حاضر ببون با آزادان همو پرسن